ئێرا فریاکەوتنی ڕۆژهەڵاتە بەشێکی زۆری ئەوانەی کە تووشی ڕووداوێک دەبن یان تووشی بۆ نمونە بربوونەوەیەک دەبن سەردانی ئێرە دەکەن دێنە ژووری پزیشکەکە و دەڵێن دکتۆر هاتووین ئەشیعەیەکمان بۆ بگری ڕێک بەو دەستەواژەیە ئێمە دەمانەوێت ئەمڕۆ باسەوە بکەین کە ئەو ئەشیعەیە ئەو وێنە تیشکیە لە چ کاتێکدا پێویستە بگیرێت و کە تۆ داوای دەکەی دەڵی دکتۆر ئەشیعەیەکم بۆ بنێرە بێگومان ئەوەش زیانی خۆی هەیە ئەمڕۆ دکتۆر حەسەن مازن پزیشکی پسپۆڕی نەشتەرگەری ئەسکوشکان لەگەڵمان دەبێت دکتۆر سپاس بۆم دەرفەتە ئەوەی کە باسم کرد زۆر بێگومان تۆش خۆت وەک پزیشک گوێبیستی بووی دێ دەڵێ دکتۆر ئەشیعەیەکم دەوێت یان ئەشیعەیەکم بۆ بنووسە ئەمە دروستە ئاوا بێ نەخۆش خۆی داوای بکات بەداخەوە ئەمە یەکێکە لەو فکر و بیرهەڵانەی کە لە ناو کۆمەڵگە ئێمە هەیە سەرەتا حەزەکەم باسی ئەوە بکەم ئەو هەنگاوانەی کە پێویستە بۆ چارەسەرکردنی نەخۆشکەیەت سەرەتا هەر نەخۆشەکەیەت پێویستە کات پزیشکەکە بە چەند پرسیارێک پرسیارێکی لێ بکات پرسیارێک بۆ نەبوونە ئەگەر نەخۆشەکە لە حاڵاتێکی وەکو ئەوەی ئەو ئیمڕۆ ئەگەر بەربوونەوە بێت یان بەرزەبرێک کەوت بێت پرسیاری لێ یەکەم چۆنێتی زەبرەکە چۆن بوو بچی وای لێ هات پێش چەند وای لێ هات لە هەمان کاتدا لێ دەپرسین پاش زەبرەکە پیکراپ کە ئەو شوێنی کە زەبرەکەی بەرکەوتەوە بیجوڵێنێت بۆ نمونە ئەگەر پێیەتی پرسیارێکی مهم ئەوەی ئایا پاش زەبر پێکەوتنەکە پیکرا کە بڕوات کە چۆن هاتە نەخۆشخانە خۆی هات یان یەکێک هێنای ئەمبولانس هێنای چۆن هێنای هەموو وەڵامی ئەم پرسیارانە هەمووی چەند مەلوماتێک ئەدا بە پزیشکی چارەسەر لەسەر چۆنێتی و ئایا ئەو زەبری کە بیکەوتووە چەند بۆتە هۆکاری کە ئێسکی پشکێنێت یان نا پاشەوە دەست دەکەین بە فەحسی کلینیکی ئەو فەحسەیەکە کە پزیشک بە دەستی دەیکات و ئەو شوێنی کە زەبرەکی بەرکەوتۆ فەحسی بۆ دەکات اینجا ئەگەر هاتوو گومانی ئەوە دروست بوو کە شکان هەیە یان بینیمان بە فەحسەکە تاکیدین کە شکان هەیە ئەو کاتە ئەینێرین بۆ وێنەی تیشکی ئەوی کە لای خۆمان پێیان ئەشیعە بەڵام یەک لەو فکرانی کە لێرە هەیە مەسەلەن هەموو زەبرێک هەموو ئازارێک ئەبێ ئەشیعە بگرێت ئەوە فکرەیەکی زۆر زۆر غەڵەتە بۆچی چونکە ئەشیعە خۆی لە خۆیە ئەوی کە پێیان ئەشیعە یەک وێنەیە لە ئەنجامی یەک تیشکە ئەو تیشکە وزەیەکی زۆری تایە ئەو وزە زۆرە بەر شانە و خانەکانی لەشەکەوێت یعنی زەرەرێکی پێدەگەیەنێت هەندێک مەترسیەکانی لەوانەیە مەسەلەن هەندێک مەترسی دەگاتە ئەوەی کە ئەو زەرەرەی کە بەر ئەو خانانە کەوتووە بە شێوەیەک ئەگەر لەشی مرۆڤ نەیتوانین چاکی کاتەوە لەوانێت بێتە بە خانەیەکی شێرپەنجەیی کەواتە دکتۆر ئێمە زۆر جار خەڵکی ئێمە وا دەزانێت ئەشیعە چارەسەرە بەڵێ ئەشیعەیەکم بۆ بگران نەنە تاکید وانە تاکید وانە ئەشیعە بۆ ئەوەیە کە یارمەتی پزیشکی چارەسەر بکات کە بزانێت شکان هەیە یان نییە ئێستا بۆ نمونە ئەمە ئەشیعەیەکە بی حەوز و ئێسکی ڕانە لێرە شکان هەیە لەوانەیە لە کامێرەکەش دەرنەچێت بەڵام ئێوە ئەگەر ئەوەتان بۆ نمونە گومانی ئەوەتان کرد کە ئێسکەکە شکاوە اینجا دەینێرن بۆ ئەشیعە دەستنیشانی پەمزان جۆرێکی شکانە بێگومان وایە هەندێک لەو حاڵەتانی کە ئێمە دەیبینین نەخۆشیەت بەرزەبرێکی زۆر بەسیت کەوتووە ئازارێکی هەیە دێت یەکسەر داوای ئەوە کات کە وێنەی تیشکی بۆ بگیرێت ئەمە خۆی لە خۆیان غەڵەتە و مەترسیە بۆ خۆی یەکەم شت مەترسیە بۆ خۆی دووهەم شتیش قورساییەکە لەسەر نەخۆشخانە بۆ نمونە ئێمە ئێمڕۆ ئەگەر دە نەخۆشمان هەبێت بەڕاستی پێویستیان بە وێنەی تیشکی بێت بەڵام لەوانەیە ئێمە چل کەس هاتە بێت ئازاری هەبێت ئەگەر هەر چلیان بنێرین بۆ ئەوەی کە وێنەی تیشک بگرن ئەوانەی کە پێویستیان پێوە پێویستیان نییە پێکەوە لە سڕەکە ئەوەستن لە ئەنجامدا پرۆسەی چارەسەرکردنی ئەوانەی کە بەڕاستی پێویستیان پێدی تاخیر دەبێت ئەمەش دەبێتە تاخیربوون لەو سەر نەخۆشخانە بۆ سەر پزیشکەکان بۆ سەر نێرسەکان هەموو یعنی کشلەژەن نیدروستەکان باشە دکتۆر بۆ نمونە هاونیشتیمانیان زۆر جار من خۆم بینی و مەدێن دەڵێ من زەبرێک بێرم کەوتووە ئازاری هەیە ئەشیعەیەکم بۆ بنووسە تۆ پێی دەڵێت کە با فەحست بکەم یان پشکنین بۆ بکەم دەڵێ نە ئیلا دەبێت بۆ بنووسی چۆن مامەڵە لەگەڵ ئەو جۆرە نەخۆشانە دەکەن چۆن قەنەعەتیان پێدێنن کە ئەوە پێویست نییە ئەنجەوە یەکێکە لە کێشەکان زۆرەوانەی کە لەناو لە فریاکەوتنەکانن قەنەعەتەکە یەکەم جار ئەبێت نەخۆشەکە بزانێت بەو تیشکەی کەوەری ئەگرێت ئەوە چارەسەر نییە بۆ یەک دەبێت قەنەعەتی پێ بکەین ئەو فەحسەی کە من بۆم کرد دڵنیام لەوەی کە ئەو شکانێکی نییە سێهەم شتیش دەبێت بۆی ڕوون بکەمەوە کە ئەوە مەترسی هەیە بووی نەک بەس مەترسی ئەوی کە باسم کرد یەکێک لە مەترسیەکانی شێرپەنجە ئەوانە بۆ حتی بۆ ئافرەتیش ئەو ئافرەتە مەسەن لەوانەیە دووگیانە و ئاگایلی نییە کە ئەو تیشکەی بەرەکەوێت دەبێتە مەترسیەک بۆ سەر ئەو منداڵی کەلناوسکی هەیە
باشه دكتور بشوي كي گشتي اگر بونو نباس كين زبرك با جسب كيت بهر لايك بي يعني بربونو يكبت چون خو من حسب كين كه اوش كان يعني نه چك زور جار نه خوش بربوتو بي خويد يتنه خوش خانه دله من ارم شكاوا راست راست خوش كان عندك نشانه كي هيا بونو منا اوش يعني كه اشكيت استود دبيت اوصيت اوياك دوهم شت زور زحمت بيجولينيت مثلا بونمون اگر دست پشكيت زور زحمت بتواني بيجولينيت دبل ازاركي اگر شكانك لبي هبيت زور زحمت بتواني او نخوش لسري بوستد يعني لسري بروات همان كارت مثلا بتايبت او شكاني بي دستا يك شوازي كي خواري دبيت كدزانين او بتشاو شكاوا بويا حمو بركوتنيك معني شكانيا و او قرار دبیت قرار که قراری که پزشک بید پاژوی که پرسیاری اکال نخوشکا و پاژوی که فحصی بو اکال بدستی کنه دو این پیمی تو با هانشتیمانیان چیه لبری وینی تشکی یا خود اشیع؟ بله وینی تشکی دبیت تنها پزشک بینوسید با او نخوشانی که پیویستیان پیتی وینی تشکی چاره سرنیه اگر هاتو لا بنخوش یک نسرا که پیویستی پینیه لوانه بید بمترسی با سرخوی اگر با افراد دوگیان بید با سمندالا که باید کایا داوال پزشک مکن که الا دبی اشعه لو بنوسه خوی اگر بزنه پیویستی پیتی بتاکید بوده نوسه دکتر حسن مازن سپاری نشترگری اسکشکان سپاس بانده زوز سپاس دکتره زوز سپاس بانده